ڕۆژەکان و کۆمەڵە پرۆژە بودجەی ساڵی 2017 عێراق خۆش حاڵی سەرجەم چین و توێژەکانی لێکەوتەوە. هاوڵاتیان و چین و توێژەکانی ڕانیش ئەو هەوڵەی یەکێتی بەرز دەنرخێن و داوا لە حکومەتی هەرێمیش دەکەن بەدەم پرۆژەکەەوە بچێت. هناك سنتان أول بيشمرقة يقاتلون 11500 شهيد وجريح من البيشمرقة انصفوهم في الموازنة الاتحادية لنوافق اليوم وكلنا نصوت لاستحقاق البيشمرقة رجاء نصوت لرواتب البيشمرقة شهر بشهر أسوة بإقرانهم الآخرين الذين اليوم يدافعون لحفظ الأرض والعرض وحماية شعب العراقي من كردستان إلى أقصى جنوبه. یەکێتی نیشتیمانی کوردستان وەک چۆن لە ڕابردوودا ڕۆڵی هەبووە لە گەیاندنی خەمی هاوڵاتیان و بەدەنگەوە هاتنیان. لەم جارەشدا بە هەمان شێوە دەستپێشخەر بوو لە دۆزینەوەی ڕێگە چارە بۆ چارەسەرکردنی موچەی فەرمانبەران و فراکسیۆنی یەکێتی با پێشکەشکردنی پرۆژەیەکی تایبەت و جێگیرکردنی لە بودجەی 2017 دەرچیەکی نوێی دۆزیەوە بۆ کەمکردنەوەی قەیرانی بێموچەیی. لەم چوارچێوەیەشدا بەشێک لە چالاکوانان و ڕۆشنبیرانی شاری ڕانیە هەوڵەکانی فراکسیۆنی یەکێتی بەرز دەنرخێنن. بێگومان هەنگاوێکی گرنگە، یانی ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی سەیریکەین، ئەگەر تاقیکردنەوەیەکی سەرەکیش بێت بۆ حکومەتی ناوەندی لە بەغدا دەبێت ئێمە ئەو هەنگاوە تێپەڕێنین بۆ یکە حکومەتی عراق بودجە نانێرە و دێنێرێ. ئەگەر ئێمە گومانیشمانە بێت لەوەی کە دێنێرەیان نانێرێ، با ئەوە تاقیکردنەوە بێت، چونکە پێمای هەنگاوێکی گرنگ دەبێت بۆ گەڕانەوەی قوت و ژانی بژێوی خەڵک لە هەرێمی کوردستان، چونکە دەبینین کە ئێستا فەرمانبەر کۆی فەرمانبەرانی هەرێمی کوردستان لە ژانێکی زۆر نالەبار و زۆر خراپدا دەژین. یعنی بەگشتی جێگەی دەستخۆشی پێم وایە ئەگەر تەنفیز بکرێت و جێبەجێ بکرێت دەتوانێت کێشەی موچە و کۆمەڵی لەو گرفتانەی کە ئێستا خەڵک لە کۆمەڵە قەیران دەدەژیە، مەسەلەی نەوت، مەسەلەی ئەو قەیرانی سوتەمەنی و کارەبا بەگشتی کە تەماشا دەکەیان، ینی خەڵک ئێستا لە تەنگژەیەکی زۆر ئاڵۆزدایە. لەوە دەرچووە ئێمە تەنها لە شیعارات و لە دروشم و لە کۆمەڵێک شتدا بابەتەکان کۆکەینەوە، وەڵکو گەیشتۆتە حەدێک کە خەڵک داوای بە فیعلی نان دەکات. یعنی داوای ئەوە ناکە کە جادەی قیرتا و بینا و باڵەخانی بەرزیەوە بکرێت، داوای کە مەعیشەت و ژیانی بۆداوی بکرێت. بەپێی پرۆژەکەی فراکسیۆنی یەکێتی بێت بە پاڵپشتی چەند کوتلەیەکی تری کوردی، حکومەتی ناوەند ناچار دەکرێت بڕەبودجەی هەرێم بنێرێت و مامۆستایەکی زانکۆش پێی وایە پێویستە حکومەتی هەرێم بەدەنگ پرۆژە یاساکەوە بێت، چونکە لە بەرژەوەندی هاوڵاتیاندایە. ئێمە پێمان وایە هەموو ئەو هەوڵانە کاریگەری خۆیان دەبێت بە شێوەیەکی ئیجابی بەوەی کە دەرەچەیەک بێ بۆ زیادکردنی داهات بۆ حکومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی بتوانێت ئەرکەدارایەکانی خۆی بەرامبەر بە فەرمانبەران جێبەجێ بکات بە تایبەتی موچە. بەڵام بێگومان ئەوەش پێویستی بە پابەندبوونی لایەنی بەرامبەر هەیە کە حکومەتی هەرێمی کوردستانە. بۆیە لێرەدا پێویستە ئەم پرۆژەیە پشتگیری بکرێ و بە هەندوەر بگیرێ و هەروەها پشتیوانی بکرێ و وەڵامدانەوەی هەبێت لایەن حکومەتی هەرێمەوە بۆی بتوانێت ئامانجەکەی خۆی بهێنێتە دی کە بێگومان بریتیە لە خزمەتکردنی هاوڵاتیان و جێرانەوەی استحقاقدارایەکانیان کە بریتیە لە موچە و لە پاداشتەکانیان. فراکسیۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق پرۆژەیەکی تایبەت بە پشکی هەرێمی لە بودجەدا جێگیر کرد کە بەپێی پرۆژەکە حکومەتی ناوەند پابەند دەبێت بە ناردنی بەشە بودجەی هەرێم لە بەرامبەر ڕادەستکردنی بەشێکی نەوتی کەرکووک و هەرێم بە کۆمپانیای سۆمەوە. ئادەم ئاودەل، کەناڵی ئاسمانی کەرکووک، ڕانیە.